مردووی زیندوو یان دزی ئەدەبی؟ ڕۆمانی مردووی زیندوو یان دزی ئەدەبی نووسینی هێنری تروایە، وەرگێڕانی حەمە کەریم عارف. ئەنجام، کەسێک خەریکە بە سەرم دەکاتەوە و لەناو ئەم حەشیمەتە زۆرەدا ڕوو لە من دەکات و لەوەیە چەند پرسیارێکم لێ بکا. تەماشایەکی نیمچە سەرکەوتوانەی سوزانم کرد، بەڵام ئەو هیچ کاردانەوەیەکی نەنواند. ڕۆژنامەنووسەکە وتی، جەنابی سووربیا، بمبوورە کە دەمەوێت لە پشووی نێوان پەردەکاندا قسەت لەگەڵدا بکەم، بەڵام لە مێژە پێوە بووم کە وتووێژێکی ڕۆژنامەوانیت لەگەڵدا بکەم. ئیدی وا کەوتە ئەم ڕۆژەوە. مۆڵەتم دەدەی ئەم هەلە بقۆزمەوە؟ بە دەم بزەیەکی میهرەبانەوە وتم، فەرموو، بە دڵی خۆت. خۆم ڕێکخست و قیت و قۆز ڕاوەستام. ڕۆژنامەنووسەکە کە پیاوێکی کورتەباڵا بوو، تازە ڕدێنی دەرکردبوو، عەینەکێکی درشت و ئەستووری قەدیمی لە چاو بوو. ئیکلامێکی کرد، دەفتەر و قەڵەمێکی لە بەرکی دەرهێنا و بەو پەڕی وێڵ و ماریفەتەوە لێی پرسیم. پێت ناخۆش نییە ئەگەر پرسیاری ئەو پڕۆژە ئەدەبیانەت لێ بکەم کە بەتەمای لاکاتی کردنەوەی قوتابخاناندا بیکەی بە سوپرایز؟ وتم نا، بە هیچ جۆرێ. ڕۆمانی تازەت بەدەستەوە هەیە؟ تەزوویەکم پێدا هات وەکو ئەوە بوو جەزرەبەیەکی هەڵا کۆنەزامێکی کولاندبمەوە، دەموچاوم سوور بۆوە. ژێراوژێر نیگایەکی سوزانم کرد، ئەو لە نزیکی ئێمەوە وەستابوو، چاوەڕوانی بەرسڤی منی دەکرد. بە نابەدڵی و دوودڵیەوە وتم، بەڵێ، من، من ڕۆمانێکم بەدەستەوەیە. درێژەی ڕۆمانی غەزەبە؟ لەوەیە. سوزان لە بەردەم ئاوێنەیەکدا وەستابوو، وای دەنواند گوایە میکیاجەکەی تازە دەکاتەوە، بەڵام سوور دەمزانی کە گوێی بۆ هەر وشەیەکی من هەڵخستووە. بۆ یەکەم جار هەستم کرد کە ئەم درۆکردنەم لە حزووری ئەودا ئازارم دەدات. بە پەلە و بە دەمەلاڵەکێوە وتم، بەڵێ، یانی ڕۆمانێک دەبێ لە بابەتی غەزەب. یانی زبر و توندە؟ بێگومان، بەڵام شەقڵێکی بڕێک نەرمتری هەیە. ناوی ڕۆمانەکە چییە؟ هێشتا ناوم بۆ دانەناوە. ڕۆژنامەنووسەکە چەند سەرنجێکی لە دەفتەرچەکەیدا تۆمار کرد و منیش ئەم دەرفەتەم قۆستەوە تا هەناسەیەک بدەم. هەستم کرد بن باڵم خەریکە گڕ دەگرێت، پڕ بە دڵ حەزم دەکرد هەڵێم. نیگای ئەفسووناوی سوزان هێشتا بە ڕوخسارمەوە بوو. ڕۆژنامەنووسەکە سەری هەڵبڕی و قەڵەمەکەی بە نووکی کەپوویدا هێنا و پرسی. ئایا دەتوانم داوا بکەم نەخشە و شێوازی کارکردنەکەتم بۆ ڕوون بکەیتەوە؟ وام وێنا دەکرد کە سوزان لە ناکاوە لە قاقای پێکەنین دەدات، لە ڕاستیا وا پێدەچوو گاڵتەی بە منیش بێ کە بەم جۆرە کۆمیدیە دەوری بلیمەتێکی هۆشیار و بەهرەمەندم دەگێڕا. بە جۆرە توڕەیەکەوە وتم، من بە بێ پلان و نەخشە کار دەکەم، بە گوێرەی دڵی کاراکتەرەکان کار دەکەم، دوای ئەوان دەکەوم. ڕووداوەکان لە ئەنجامی بەرخورد و ململانێی ناگەهانی ئەوانەوە دروست دەبن. ڕۆژنامەنووسەکە وتی، ڕێبازێکی سەیرە، زۆر سەیرە. تا وتووێژەکەمان زیاتر درێژەی دەکێشا، زیاتر هەستم بە کڵۆڵی و نەگبەتی و گومڕایی خۆم دەکرد و هەستم دەکرد مایەی پێکەنینم. ڕقم لەم پیاوە نەناسە هەڵدەستا کە بە پێداگری خۆی ئەزیەتی دەدام. ڕقم لە سیمای تەنزئامێز و ئاسوودەیی سوزان بوو. ڕقم لەو خەڵکانە بوو کە بە سەر و سیمای کونجکاوی خراپەوە لە دەورمان خڕ دەبوونەوە. تا چەند ساتێک لەوە پێش خواخوام بوو ئاوڕێکم لێ بدەنەوە. گوێم لێ بوو لە بەینی خۆیاندا بە چپە دەیانوت، ئەمە سوربیەیە؟ براوەی خەڵاتی موپاسان؟ ئا، خۆیەتی، بەڵام لە وێنەکانیا گەنجتر دیارە. زۆر بێتاقەت بووم، خواخوام بوو زووتر وازم لێ بێنێ. باش بوو دەنگی زەنگی کۆتایی پشووەکە فریام کەوت و لەم ئەزابەی ڕزگار کردم. لە کاتێکدا کە لەگەڵ سوزاندا بۆ سەر جێگاکەی خۆمان دەگەڕاینەوە، خۆم پێ نەگیرا و پێم وت، وام هەست دەکرد وتووێژەکەمت زۆر بە لاوە خۆش بوو. وتی گیانەکەم ئەوەم بە دڵ بوو کە بەم ئاسانییە درۆت دەکرد. مانگێک لەمەوپێش هەرگیز زاتی نەدەکرد بەم شێوەیە وەڵامم بداتەوە. نا نا، وا دیارە باوەڕی پێم نەمابوو. بە کابرایەکی دزی ئەدەبی بچووکی دەزانیم. وا دیار بوو سەرکەوتنەکەم کەمێک ئازاری دەدا. لە کاتێکدا لە کورسییەکەمدا نوقم ببووم، جڵەوم بۆ خۆش کردبوو کە دیمەنە جۆراوجۆرەکانی شانۆنامەکە و پێکەنین و چەپڵەڕێزانی تەماشاڤانە زۆرەکە بە زەینمدا تێپەڕین، نە هیچم دەبینی و نە لە هیچ تێدەگەیشتم. لە کڵۆڵی و داماوی خۆمدا غەرق ببووم. جگە لە من و خەم و پەژارەکانم، چ شتێکی دیکەم لەم دیمەنانەدا نەبوو. هەستم دەکرد وەکوو بالووکەیەکی پیس لە ناو جەرگەی ئەم هۆڵەوە سەرم قوت کردۆتەوە. لە کۆتایی پەردەی دووەمدا بە خۆم زانی کە بەرنامەی ئاهەنگەکەم دڕیوە و پارچە پارچەم کردووە. بە درێژایی ماوەی پشووەکە لە جێگای خۆم نەجووڵام. تەنانەت پێشنیازم بۆ سوزان کرد کە بۆ ماڵ بڕۆینەوە و چاوەڕوانی کۆتایی شانۆنامەکە نەکەین. سوزان وتی، کوانیێ زویر دەبێ. پیاوە لە کن خۆی دەعوەتی کردووین. جوان نییە. ئەمە جگە لەوەی من نمایشنامەکەم پێخۆشە. پردی سێیەمم بەلاوە زۆر درێژ بوو، لە کۆتایی نەدەهات. پڕ بە دڵ حەزم دەکرد ڕووبەڕووی هەموو ئەو کەودەون و گەوجانە بوەستمەوە کە لەگەڵ هەر جووڵەی ئەکتەرێکا یان هەر وشەیەکی ناسکی نووسەرەکەدا دەخرۆشان. بەڵێ ڕووبەڕوویان بوەستمەوە و بە دەمڕێژی جنێویان بدەم یان بەرزلەیان بدەم. خانمێک کە لە تەنیشتمەوە دانیشتبوو، وەک ئەوەی باسی شیرینەمەنی و چەرەسات بکات، هەر سانا ساتێ لە بن لێوانەوە دەیگوت، چەند جوانە، چەند خۆشە. پەردەکە بە دەم شەپۆلی چەپڵەڕێزانەوە دادەدرایەوە. لەسەر داوای ئامادەبووان، شەش کەڕەت ئەکتەرەکان هێنرانەوە سەر شانۆ. هەموو تەماشاڤانەکان هەستابوونە سەر پێ. هەڵدەپەڕین، چەپڵەیان لێ دەدا و هورایان دەکێشا. شانۆکە لە سەران و دەستانی سوور و سپیدا شەپۆلی دەدا. ڕووناکییەکی تیژ هێندەی دی ئەم دیمەنە پڕ جۆش و خرۆشەی بەرجەستە دەکرد. دەتوت شۆڕشێکی کۆمەڵایەتی ڕووی دابوو. ئەوسا گوێم لێ بوو هاوار لە هەموو لایەکەوە بەرز بۆوە. نووسەر، نووسەر! سوزانیش گوێ بە گوێی ئەوان هاواری دەکرد. سەرەنجام پەردەکە هەڵدرایەوە، یەکێک لە ئەکتەرەکان دەرکەوت، دەستی کابرایەکی مردەلۆخی کورتەباڵای ئەسمەری گرتبوو کە قاتێکی کۆنی لەبەر و عەینەکێکی ئەستووری چوارچێوە سەدەفی لە چاو بوو، هەنگێ هۆرا و هاواری ستایش ئامێز بەرزبۆوە و وەکوو شەپۆلان لە بەرپێی ئەو پیاوە سەرکەوتووەدا داڕژا. لە خۆشی و شادیدا سەر و سیمای گێژ و وێژ دیار بوو، هەستم بە شادیەکەی ئەو دەکرد، لەگەڵ دەرد و ئازار و خەم و پەژارەکەی ناخی خۆمدا بەراوردم دەکرد. کوانیا، بژی کوانیا، دەستت نەڕزێ کوانیا. دڵڕەقی ناخود ئاگای ئاپۆڕاکەم لە دڵ گران بوو. ئایا ئەمانە دەیانزانی کاتێ کە هورایان بۆ کوانیە دەکێشا و ئەویان تاریف و ستایش دەکرد، منیان خەمبار دەکرد، ئەزیەتیان دەدام؟ پایەماڵیان دەکردم و نابوتیان دەکردم و دەڕۆیشتن، هەستم دەکرد ئەو جەماوەرە زۆرەی کە پشتیان کردبووە من، کە خیانەتیان لێ کردبووم، بەسەر جەستەی مندا تێدەپەڕی. تەنانەت سوزانیش کە دەبوایە سەرفراز و بێ منەت لەگەڵ مندا بماباوە، تەنانەت ئەویش بەداخەوە دەستبەردارم ببوو. لە لای منەوە وەستابوو، بەڵام سەرسام و دڵبەند و شیفتەی کەسێکی دیکە بوو. بۆ ساتێک بیرم لەم شەوە کردەوە کە لەبەردەم کوانیەدا بوو. بێگومان ئاهەنگ و ئێوارەخوانێکی گەورە و سەرکەوتوانە چاوەڕوانی دەکرد. وتووێژێکی گەرم لەگەڵ ژنەکەیدا چاوەڕوانی دەکرد و نەخشە و پلان، یانی هەموو ئەو شتانەی کە منیش جەڕباندبووم و ئێستا بە ناچاری چاوپۆشیم لێ کردبوون. کاتێ لە شانۆکە وەدەرکەوتین، شەوی گڕوکپ و بێدەنگ و فێنکی مانگی تەمموز لە باوەشی گرتین، بەڵام دڵم تەنگ بوو. شانەکانم دەیەشاند. سوزان بە جلکی ئاهەنگ و شانێلی مەخمەڵی سوورەوە لە ژێر تیشکی گڵۆپانی شەقامەکەدا چریسکە چریسک پرشنگی دەدا. قسەی لەگەڵ مندا نەدەکرد. ئەو ڕازەی کە جاران لێکدی نزیک کردبووینەوە، ئێستا لێکی دوور خستینەوە.